ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆنی کوردا بە خۆشی و بەهاتەوە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆنی کوردا بە خۆشی و بەهاتەوە. وا ڕۆژهەلات لە بەندەنی بەرزی وڵاتەوە، وا ڕۆژهەلات لە بەندەنی بەرزی وهاتەوە، ڕەنگی گوڵا زۆر کەزی سەر شەفەق شەرقەداتەوە. ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆنی کوردا بۆ خۆشی و بەهاتەوە.